پێشمەرگە دێرینەکانی یەکێتی نیشتیمانی کوردستان ئامادەی خۆیان نیشان دەدەن لە هەر شوێنێکی کوردستانی گەورە دەبێت بۆ بەرگریکردن لە گەل و خاکی پیرۆزی کوردستان دیجی دوژمنان و ناحەزانی کورد بجەنگن. دایە لەسەر کردایەتی کوردەکان ڕەوانەی کۆبانەیان بکەن تاوەکو شانبەشانی یەکینەکانی پاراستنی گەل و هەپەگا پارێزگاری لە خاکی پیرۆزی کوردستان بکەن. لەژێر ئاڵای کوردستاندا پێشمەرگەیە یەکینەکانی پاراستنی گەل و هێزەکانی هەپەگا لە کاتی هەڕەشەکانی سەرباشووری کوردستان دەست بەجێ هێزی پاراستنیان بۆ هەر یەکە لە کەرکووک و خانەقین و شنگال و چەندین ناوچەی دیکەی باشوور ڕەوانە کردو لە ئێستاشدا کۆبانێ لە چەند لایەکەوە داعش گەماروی داوە وەستا ڕەسوول لە پرسراوی ژووری ئۆپراسیۆنەکانی کەرکووک دەڵێت یەکینەکانی پاراستنی گەل بە هەموو توانایەکیانەوە فریایی باشووری کوردستان کەوتن و ئێستاش کاتی ئەوەیە ئێمە هاوکاریان بکەین لە شەڕی دژی تیرۆریستان لە ئێستایە کە بەشێک لە دڵمان لە جگەرمان لە وجدانمان لە ڕوحمان لە سنووری ڕۆژئاوای کوردستان لەژێر زەختی دوشمنانداە کە ئەویش شاری کۆبانۆیە کۆبانێ شارێکە سەد لە سەد کوردن و سەد لە سەد خەڵکی ئازا و تێکۆشەرن خۆڕاگرن کەوتونەتە بەر هێرشی دڕندەکانی داعش یا چەتەکانی داعش باشتر بڵین ئێستا پێویستیان بە هاریکاری هەموو لایەکەی هێزی پێشمەرگی کوردستانیش لە هەموو حاڵاتێکە ئامادە باشی خۆی تێدایە بۆی ڕۆحیەن مەعنەویەن وە لە ڕووی ئەمەلیەوە بچێت هاریکاری پێش پێیەکە بکە لەوێ هاریکاری ئەو هێزە بکە کە وڵاتەکەیان دەپارێزن کە خۆیان لە پێناوێ بەختەکەن پێشمەرگە دێرینەکانی سنووری کەرکووکیش داوا لە سەرکردایەتی کوردەکەن کە فەرمانیان پێ بکەن و ڕەوانەی کۆبانەیان بکەن تاکو شانبەشانی یەکینەکانی پاراستنی گەل و هەپەگا پارێزگاری لە خاکی پیرۆزی کوردستان بکەن بەو پێی کۆبانێش خاکی کوردستانە و پاراستنی ئەرکی سەرشانی هەر تاکێکە لێرەوە داواکاری لە سەرکردایەتی کورد دەکەم بە تایبەتی بە ڕێز کاکۆسرێت کە جێگیری فەرماندەی گشتی هێزە سەکدارەکانی کوردستانە لێرەوە داوای لێ ئەکەم کەوا مان جوڵێنێت یعنی کاتی ئەوە هاتووە ئەمجا ئێمە بەهانای ئەوانەوە بڕۆین ئێمە بەهانای ئەوانەوە بچین بۆ ئەوەی جارێکی تر شنگالێکی تر دووبارە نەبێتەوە بۆ ئەوەی زومارێکی تر دووبارە نەبێتەوە گوێڕێکی تر دووبارە نەبێتەوە جینۆسایدێکی تر دووبارە نەبێتەوە من خۆم وەکو پێشمەرگێکی دێرین لە ڕۆژهەڵاتەوە تا ڕۆژاوە حازرم هەر یار یارمەتیک هەر پێویستیک ببێ بە خوێنی خۆم بە گیانی خۆم فیدایکەم تا ئێستا لاخێکم داوە بۆ کورد و ئێستاش حازرم ئەوەی تریشم لێ ماوەتەوە بیدەم بۆ پرچێکی کوردستان هەستی کوردایەتی هەستی نەتەوایەتی سێر ناکا ئایا ئەمە کەرکووکە یانەوە شنگارە یانەوە زمارە یانەوە کوردستانی سووریا یا تورکیایە ئەمە هەمووی کوردە زۆر واجبێک شەرعیە واجبێک وەتەنیە واجبێک کەسایەتیە واجبێک کۆمەڵایەتیە کە هەر هەموو ئێمە ئیستە من بۆ خۆم ئامادەم ئەلعان بمبن بۆ سووریا و بچم ئێمە وەکو پێشمەرگە دێرینەکانی یەکێتی نیشتیمانی کوردستان وەکو پێشمەرگە دێرینەکانی کەرتی چواری جەباری ئامادەین بۆ هەر چوارپارچەی کوردستان داوای لە سەرووی خۆمانەوە کەین یارمەتیمان بدەن و ڕێگامان بدەن ئامادەین بچین بۆ کۆبانی یارمەتی ئەو برا بەڕەزانی ڕۆژاوامان بدەین هەموومان ئامادەین بە دڵ و بە خوێن و بە گیان هەتە هەر کەسی هاوکاریمان بکات زۆر سوپاس دەکەین و مەمنون هەبین وەک پێشمەرگە دێرینەکان ئاماژەیان بۆ کرد پاراستنی خاکی کوردستان ئەرکی سەرشانی هەر تاکێکە و دەبێت هەمووان پێکەوە پارێزگاری لێ بکەین لە ئێستاشدا کە کۆبانێ کەوتۆتە ژێر هەڕەشەی تیرۆریستانەوە پێویستە هەرێمی کوردستان بە زووترین کات هێزی پێشمەرگە ڕەوانەی خۆرئاوای کوردستان بکات شڤان محەممەد کەناڵی ئاسمانی کەرکووک